بینەرانی خۆشەویست، گەڕامەوە خدمەتان بۆ پێشکەشکردنی ئیدامەی بەرنامەی ئەو حەوتووی تەلەڤیزیۆنی پەرتۆ. لەم بەشە لە بەرنامە داوەتمان کردوە لە سمایلی وەیسی، ئەندامی کۆمیتەی کوردستانی حیزبی حیکمەتیست، وتوێژ ئەکەین و چاوخشانێک ئەکەین بەسەر ساڵۆگەڕی ڕاپەڕینی خەڵکی ئێران لە 1401 و ساڵگەردی مەرگی مەهسای خۆشەویست. پێش ئەوەی پرسیارەکانم ئاراستە بکەم، سمایلی وەیسی، گەر دەنگی منە بیسی، خۆش هاتی بۆ بەرنامەی تەلەڤیزیۆنی پەرتۆ. سپاس بۆ ئێوە کە ئەم وەختایان ئێختیام نا قەرارداگۆڵێزی ئێحترامیش رەنج بۆ بینەندەگە لە تەلەڤیزیۆن پەرتۆ. فەرموو لە خزمەتان. سپاس بۆ تۆش. سمایلی وەیسی، هەروەکو ئاگاداری، ساڵگەردی ڕاپەڕینی شۆڕشگێڕانەی خەڵکی ئێران دژ بە جمهوری ئیسلامی چەند ڕۆژی تێپەڕی، گوزەرا ئەم مەسەلە و هەروەکو ئاگاداری لە سەراسەری ئێران و کوردستانە ئێعترازاتی ئیجتماعی و مبارزەکردن و ئازادیخوازیە کە لە کۆمەڵگایە مەوجەدات، بەپێی ئەو ئینتزار و تەوەقوعای کە هەموو دنیا و هەموو خەڵکی ئێران و بەرحاڵ مێدیای عمومی و ئەو کەسانەی کە مەسایلی سیاسی تاقیبەکەن، ئەو جۆرەی کە تەوەقوع ئەدرا، چاوەڕوانیە کرا کە اتفاقێکی جدی و باشکۆتر ڕوو بدا دژ بە جمهوری ئیسلامی لەلایەن خەڵکۆ، متاسفانە ئەم اتفاقە نەکەوت، بە پێی ئەو انتظارەی کە بوو نەچووە پێشەوە. ئایا لەم رابطەدا تەوازن قوا، ئەوەی کەم اتفاقە نەکەوت، ئەو چاوەڕوانیە تحققی پەیدا نەکرد، تەوازن قوا بە نەفی جمهوری ئیسلامی گەڕاوەتەوە یا خیزشی انقلابی و اعتراضات و ناڕەزایەتی خەڵک کەمەوە بووە؟ کولەن داستان چی بوو بە نەزەری تۆ؟ بەڵێ، من ئەگەڵمەوە بەسەر سوالەکەتە بە تۆر مشەخەسی ڕۆشن باسەکەم لەسەر ئەم قەزیە تاوەجەکە ممکن بێت من تا چەند نکتە بێژم. ئەوەی کە تۆ باست لێ کرد کە لە ساڵگەرد خیزش انقلابی 1401، شەو 1401، کە مەسەن کە هەفتەی گذشتە بوو لە سەرتاسەر ئێران و لە کوردستان، ئەو جۆرە کە مەسەن وا چاوەڕوانە کریا کە احترازات ابراز وجود اجتماعی علیه موجودیت جمهوری ئیسلامی کە وجودی نەبوو، ئەمانە مشاهداتێکی واقعیە. من تا سوالێک کە تێدە بەرەوەمانە لەسەر ئەم قەزیە، کایا ئەم خیزش انقلابیە کە هذا علاوە تلاشکا بە سەرنگونی جمهوری ئیسلامی بە شێوەیەکی انقلابی، تحوڵێکی انقلابی لە جامعە ئێرانە متحقق کاتوەمانە کە ئازادی، بەرابەری و سکولاریزمی کە مەسەن لەو جامعات کە و رفاه عمومی و بعد امنیت و ئاسایش کە مەسەن کە زندگیکی باشتر بە سەرنگونی جمهوری ئیسلامی و کە ڕقم لێبدات، ئایا وارد بووگە، عقب نشینی بووگە؟ ئایا مەسەن تەوازن خوا کە بە مەنفعەی جمهوری ئیسلامی هەڵبڕیاگەسەوە؟ ئەمانە مشاهداتێکی واقعیە کە وەختی وەشەکەی لە جرایان عەمەڵە ئەوەسە وا نیشانەدات کە بێسا کشوماتەوە و هیچ ابراز وجودێکی اجتماعی، اعتراضێکی اجتماعی علیه موجودیت جمهوری ئیسلامی شکل نەکرد. من ئەمە یاختر لەسەر ئەم قەزیە بە تۆ هەمە جامەتی کە وەختی بیرەکەمەوە کە مەسەن تەوزیح هەدەم کە من بەرخلاف مشاهداتە کە مەسەن زاهریە کە ئەیبینین، ئەوەتە تەسەورەکەم جۆرێ ترە، واقعیەتی کە سەر کە بەئێسڵا لە جامعە ئێرانە کە کەشمەکەشێکی واقعی طبقاتی سیاسی اجتماعی دەبین، بێسا مردم، ئەکسەریەت مردم ئێران، کارگەر و زەحمەتکێش، ئینسانای ئازادی خەباتگەر، ژنانی کە بێسڵا معترض لەسەر موجودیت جمهوری ئیسلامی و هەروەها تەقابڵەکەی کە مەسەن لەگەڵ موجودیت كل موجودیت حکوومەت ئیسلامی لانە کە حکوومەت سەرمایەداران، حکوومەتێک کە بێسا عەلەیه هەر جۆرە حقوقی اجتماعی ئینسانیە و دەزەر ماوەی ئەم چوار باتن لە چواردا کە مەسەلە حاکمیت دەنگینی کە گوزەرێت بۆ تحمل کردن فقر، فلاکەت، نەداری و بە ئێسڵا استیصال تحمل کردن بۆ ئەو جامعە، پەرەپێدان بە حاشیە نشینی، نازانم کودەکانە کار و خیابانی، تەن فرۆشی، ئێستا ڕشت و گوسترشی احتیاط کە لە یەک کەلیمە کە حتا سێ ڕۆژ لەو بە کە خۆیان معترف بوون مثلا قەزیەکە مەسەن کە هینیان کردگە کە مەسەلەی دەرسەدە فەلاکەت کە مەسەسە لە بێسا بانچونە تەوەڕۆ، فەقر، فەلاکەت، بێکاری، نەداری و کل مصیبەتای اجتماعی کە لەو جامعە وجودی ئەسگەمانە، ئەوەسە بێسا لە مجموعەیەکی وەسیع لە سەنهای ئێرانە کە 60%، 60%. ئەمە مەسلێکی واقعی و خەتەرناکە کە مەسە خۆی گیان بەڵێ ئەعلامیەکە کە چەند بانتر لە 20 ملیۆن نەفەر 20 ملیۆن نەفەر مەسەن حاشی نشینەس و دوای بتەوینەکەکی نمودارەکەی ڕوو بە ڕشت و سعودیا ڕوو بە ڕووبانێکیت کە ئەم وەزیەتە. ئەمە مەسەلەی کە ئەمە لە جامعە ئەم مؤلفەکە لە ئەم مەرگە مەسالە کە باعث بوو کە ئەم ناڕزایەتیە کە بەسڵا لە شاری 1401 401 کە بەسڵا بە بەهانەی بەسڵا کوشتنە عەمد کە مەهسا یا ژینا ئەمینیان کە لە تاران کوشتون و شتانە دوای ئەو جامعە منفجر بوو. منفجر بوو بەسەر ئەو واقعیت عینیە لە جامعە وجود کرد و هیچ کام لەم مەجموع مەسائل مشکلات لە جامعە حل نەبووە. حل نەبووە. بەڵام ئەگەر گەرەکمانی بژین کە مثلا توازن قواکە بە منفعت جمهوری ئسلامی هەڵنەگریاگەسەوە خو تەواشاکەن جمهوری ئسلامی بە توا ئیمکاناتیەوە بە توا بێسڵا کە ئەوەی کە وا لە قودرەتیە وا لە قودرەتیە دوایێتەوە بە بە شێوەهای مەتفاوت بە گرتن بە کوشتن بە زیندانی کردن دوایێتەوە بە فشار هاوردن نازم ئەنواع ئەقسام نهانگل مەتفاوت کە بە ناو مثلا قانون دفاع لە عفاف و حجاب نازانم دیدە بانگەل حجاب لە مەراکزگەل کە بە ئێستا عمومیە وەکو مەسەن ئیسکاگەل مەترۆ ئۆتۆبوس و بعد ئەم مەجورشتانە حتا کە مەسەن کە یەکەینێکیان دانیا بوو کە هینیان کردگە بانتۆیەکیان دانیا بوو کە لە یەکی لە بیمارستانەکان وتیانە هەر ژنێک هەر کەسێک کە مەسەن کە ئەو جۆرەکەوە مەسەلەی حجاب ئیسلامی حجاب ئیسلامی کە ڕای نەکات و ئەمانە یا پۆشایەتیان کە مەسەن بۆ خۆیان کردگە بە تایبەت حجاب ئەوە تاقی نییە و وجود کە بە بیمارستان. يعني حساب کە تاو خەزە کەسێکە مەسەن مەسەن لە حاڵ مەرگاوێ وەزیەتێکی ئەوە بێ ئەو جۆرەشتانە دوایێت و گەرەکین کە ئەمانە گشتی نیشانی ناوەندون جمهوری ئیسلامیە. ئەزانی کە جامعە کەمەرە همەتی بەسکە و جامعە دوایێت و معتقد ساقە لەسەر مەسەلە کە بێسا هیچ کە ئومیدوارە کە مەسەن کە ئەشی جمهوری ئیسلامی بەڵخوێنێ مبارزەکات کە سازمانی متشکلتر بەڵکو ممکن بوون ممکنە کە جمهوری ئیسلامی سندگون کە وە سندگون بوونی جمهوری ئیسلامی محتملەکات. ئەمە وەزە کە جمهوری ئیسلامی ئاگاه بەسەر ئەم قەزیە و ئەم کەشمەکەشە کە بەسەر واقعی طبقاتی سیاسی اجتماعیە کە لەبین وێستا ئەکسەریەت مردم جامعە ئێرانە کە دیار وەخت باس لەسەر ئەکسەریەت مردم جامعە ئێرانە کە نێو جۆرەشتانە هێشتا تودەی عەزیم عەزیم لە مەراکز کارە لە مەراکز لە مەحلای زیستە لە مەحلگە ئاموزشیە لە ناو ژنانە ناو جەوانانە دوای وتە هێشتا ناترسە مەیان. و ئێستا ئەمە لەسەر پێشڕەوانی جامعە پێشڕەوانی جامعی کە بە قوڵ معلوتی لە هەر تحوڵێکی انقلابی لە دنیا کە گەرێکی بێتە بەڵام بژە پێشڕەوان پێشڕەوانی کە مەسەن کە تەلاشیان کردگە بەسەر سازمان هەدەفمەند ئاگاهانە. دوایەتەوە جامعە وەکو پەیکەلێکی واحد بە تحرک دەربێت نۆمانەکە مەسەلەیان بە جمهوری ئیسلامی تحمل کردگە و دەستاوەدایە کە مەسەن تحمل بە جمهوری ئیسلامی بە تایبەت دەسن مەسەلەی حجابەکە کلیپەکان لە شارەکان مەسەن گەورەی ئێران لە کوردستانە کە مەسەن ژنان کە چۆن مەسەن ئینیان کردگە بێ حجابن. حجابیان این کردگە مەسەلەی سکولاریزم کە لەو جامعە مەسەلەی ئازادی بەرابەری ترسێک کە مردم لە یاڵگۆپاڵێک کە جمهوری ئیسلامی کە بوو جۆرشتانە کە بە فشار بە زۆر بە قتل عام تحمل کرد بە جامعە ترس مردم و خیاگە. جمهوری ئیسلامی خۆی نازانین. بە نظر من خاکریزێک خاکریزێک کە مەسەن جمهوری ئیسلامی بەناو بە مەسەلەی حجاب تحمل حجاب کە مەسەن لە ڕۆژ ئەوەڵەوە خەوی ئێسمەن 1957 کە هاتووتی یا ڕووسەری یا تووسەری ژنان. و زانای بەرابەری تەڵەب کە وتیان نە ڕووسەری نە تووسەری کە ئەو جنبش دفاع لە حقوق ژن کە شکلی گرت و ژنانیش کە ئیسا جێگەوڵەکەی تایبەتیان ئەزوو پێشڕەون پێشڕەو بوون پێشگامن لەم حرەکەتە کات دەست بەرەو تحمل بۆ جمهوری ئیسلامی. ئەو خارجیە کە جمهوری ئیسلامی لە پشتی خۆی کردوانە دوایەتەوە تا نیمە هین کریاگە تەسەڵ کریاگە بە نظر من. جمهوری ئیسلامی تواو تلاشی ئەوەسا کە بە ئەنواع ئەقسام شێوای متفاوت بە هەرچی فشارێک کە بیتێت کەمانە کە بێسا ئەو خاکریزە کە مەسەن بە تواوی تەسەڵ نەکردێت وەمە نیشانەی بە قودرەتمەندبوون جمهوری ئیسلامی نییە. باشە؟ ئەمە نیشانەی زعف جمهوری ئیسلامیە لە نەتیجاکە گەر بینی کەمانە لە ئەو گشتە هەوڵ و تەقالا و گرتن و بڕین و مەسە تۆشەکەتەوە کوردستان تۆشەکە سەقز چێ بە سەقز ئاوردو حتی مثلا ورودی خروجی شار سەقزی گرتبوو لە شارەکان ترەوە لە شارەکان تر کوردستان بۆ لە تارانە لە مەشهەدا لە کەرەجا. باشە ئەمە ئەوزا ئەحواڵی کە ئێستا کە جمهوری ئیسلامی حکوومەتی نظامی ئیعلام نەشدەی ئیعلام نەشدەی کردو بە قوڵ کەسێک کە مەسەن یەکێ لەوانەیە کە قبلەن کە ئینوگا وتوی لە تالەنە وتی من لە ساڵ 57 15 ساڵ سنم بوو بەم جۆرە ئەو وەختە کە بەحسە واقع حکوومەت نظامی و فلان ویسا بووگە ئەم دەولانتانە ئەو نظامی سەرکوبگەر بە شێوەهای متفاوتەوە کە مەسەن مستەرعە سەر کوچە و کۆڵانێک و خیابانێک و کوی و بەرزەنێک و کە مەسەن کەدایانە و کە دیمە لە انقلاب لە دەوران 57 ئەسڵ چی وە نەبووە. ئەمە نیشە کل ئەم اتفاقی کە بێتێنەوە ئەوەی کە لە کوردستانە کە کریا لە کولەن لە ئێرانە بێسان نیشانەی تواز ئەوە کە توازنخوا مانتوە جمهوری ئیسلامی هەڵەوە نەگەڵ یاگەسەوە بەڵکو جمهوری ئیسلامی زانێ کە گوڵێ ها لە سەر لێژیە و توازنخوا منفعت ئەو نییە. بەڵام یەک مەسەلەی مشخصە کە مەسەن کە شاید بێژی بۆچە یا بێسا بینەندەگە لە محترم تەلەڤیزیۆن کە بێژن بۆ چاو کەسانی کە بێسا بەرنامە تەقیبەکەن بین دەگەر واسە بۆ شێنی بڵانە زمانێک هەر ئەرتەشێک هەر جرەیانی کە وتمان ئەم بازە بازێکی طبقاتی سیاسی اجتماعیە واقعیا لە مەیانە کە وەختی ئەوینیت بەردەمەکەی مەیانێکی من گوزاری شدەست وەختێک کە ئەبینێ کە بە قوڵ یاوتی تەپۆڵکەی کە واشێ بشی بگرێت ئەم جۆرەژانە دوشمن کامڵەن تیا بێستا مستەقەڵ و ئامادەست و بە قوڵ کوردی دەست لەسەر ماشا پەلەپیت کە وێساگە بۆ قەتڵ عام و کوشاگرە معلومە. جریانێکی مەسەن سازمان یافتە و ڕەهبەر حتمما ناچێ خۆی بدا بۆ کوشتانی لە گودا کوشتا. خۆی دانیاگە کە ئێستا فرسەت بەدەست بێرێ لە شایەت وەزەحواڵێکە حکوومەت ئەو ئینا غافڵگیرکە کە بتوانێت ئەو هەدەفە کە واگەرەکە پێ دەستڕەسی پیاکات ئەمە مەسەلەکە سەر کە ئبراز وجود اجتماعیەکەی نەبوو چون جمهوری ئیسلامی بەخاتر حفظ بەقای خۆی. کەمەر همەتی بەس و قطعامێکی واقعی خاتڕێکە تا ئەو جێ کە بۆی ممکنە کە بێستا قطعامکە بیکات. و مردم و ڕەهبەران محلی فعالین اصلی سازماندهندگان اصلی هم حرکت تشخیصیان دابوو. ئەم تاکتیکە لە حاڵ حاضرە تاکتیکێکە کە بەدەخەرە بە شێوەیەکی تر لە شرایطترە بە سەبکڵەوەشێکی تر کە ئێستا توانێت فشار بێنن بۆ جمهوری ئیسلامی بۆ جمهوری ئیسلامی ئاگاه بەسەر ئەم قەزیە. زۆر سپاس. با پرسیارێکی تر مەتراکەم هەروەکو خۆت بە وردی ئشارەت پێکرد لەم شەڕەدا لەم شەڕە واقعە لە بینی جمهوری ئیسلامی و سەرکوتگەرانی جمهوری ئیسلامی و خەڵکی شۆڕشگێڕ و ئازادیخواز توازن قوا هەروەکو تو تەوزیحدا بە نەفی جمهوری ئیسلامی تەغیری نەکردووە دەلایلەکانیشت باس کرد. بەڵام بۆ پێشڕەوی ئەم دەستاوەردانە بۆ ئەم خواست و مطالبە بەرهەقە ئینقلابیە کە خەڵک دەیانەوێ دژ بە جمهوری ئیسلامی هاتوونەتە مەیدان حەزەکەم باتەوەجێ بەو فەزای سیاسی مبارزاتی کە لە ئێرانە وجودی هەیە و حاشا هەڵنەگرە 80-90% حتی بەشێ لە نیرۆکانی جمهوری ئیسلامی مخالفی جمهوری ئیسلامی و ناڕازین. ئەم فەزا ئەگەر بە فعل و عەمەل دەرنەیەت ئایا واقعا کارسازە؟ ئایا تەغیرێک ڕووەدا تەغیرێکی بنیادی واقعی؟ ئەگەر ئەم شتە بە فعل دەرنەیەت بالاخرە بۆ ئەوەی ئەمە تحقق پەیدا بکە و جمهوری ئیسلامی بە نقطەی پایانی بگەێنێ و بە سقوطی بگەێنێ چ باید کردها و چ ڕاهای عەمەلی دەبێ لە پێش بگیرێ بۆ ئەوەی کە ئەم قین و تووڕەیە بە فعل و عەمەل دەربێ دژ بە جمهوری ئیسلامی. فەرموو. بەڵام ئەمە واقعیەتێکە. من یەک تاکید کەم لە جریان هەر مبارزەیەکە شکست و پیروزی ئەو وەختە حتمی نییە ئیشتام ناپەزیر نییە. بەڵکو زمانی کە توانێت کە مەسەن لە تەقابلێکی جدیە و بەتایبەت تەقابلی کە مەسەن جامعه ئێران چوتە بەرابەر بە ئەساس کل موجودیت جمهوری ئیسلامی و تلاش کە مەسەن سەرنگونی کات بەم جۆرەشتانە دوای بێتەوە ممکن بوون ئەمە ئینەزانی احتیاجی بە مەسەن بە سازماندهی هەست بە ڕەهبەری هەست کە بەسا بتوانێت کە مەسەن ڕەهبەری سازماندهی لە سەطح کل بێسا جامعه ئێران کە لە زمینهای متفاوتە کە بتوانێت کە بێسا لە وەخت خۆیان بە تاکتیک و بەسا بە تەشخیص شرایط و ئەحواڵی کە مەسەن مناسب کە بوو ممکنە کە مەسەن بتوانێت تعرض کات و ڕێگەی پێشڕەوی بگرێت بەرەو بەرنامەڕێژی کات و گرشتانە دوای بێتەوە دەست کات بە تعرض بۆ سەرنگونی جمهوری ئیسلامی و پەیکەرێکی واحد جامع بە تعرض دەبێت. ئەمە ئەم مەسەلەسە کە بەخۆڵی خۆ تەرە مقابلەکەی کە جمهوری ئیسلامیە خۆ معلومە کە مەسەن بتوانێت امکاناتی وەکە چون بەخاتر مەسەلەی حفظ موجودیت خۆی و بەقای. ئیدامەدان لەسەر حاکمیەت نەنگینە سیاسی تەبقاتیەکەی تەلاش کات لەم بابەتەوە و تا هیچ چاکە درێغی نەکردگە. بەڵام چکە لە نەسل مەسلە بە نظر من ئەو محافظە ڕەهبەرانە عەمەڵیە لە مەراکز کار و زیستە لە مەراکز ئاموزشیە لە ناو جنبش ژنانە لە سەد وێسڵە کل محلات زیستە زیستە ئاموزاسە ئەبێ ماینەش بکە ئەم دەستاوەردگەلە کە تایسی بەدەستیان ناوەگە ئەبێ حفزی کەن. حفزی کەن و ئەمە هین کەن لە جامعە کە مەسەن ممکنە مەسەن جەماعەتی هەم ئەم مشاهداتیانە دیکە بلا وجودی اجتماعی نەبوو احتیاجات تودەی احتاج عليه موجود جمهوری اسلامی کە بەنەوەی چاوەڕوان نەکریا کە جمهوری اسلامی کە بە قۆڵ مالوتی خۆی پێچابوو بە شێوەهای متفاوت بە تو حکوومەت نظامی که اعلام نشده بۆ کوشتار بۆ کوشتار عەمد جامعەی کە بێسانی لە کوردستانی کە بەتایبەت لە ئۆزا ئەحواڵیەکە جنایەت و ئەحزاب و سازمانهایەکی مسلح ئەحزاب و کوردی کە بێسان مەدوو بە ئەحزاب بەژوان ناسیۆنالی و کورد کە لە کوردستان عێراق مستەقل بوون ئەم جۆشتانە بێسا تەلاشیاویە و گوسیلکردنی لوگەن نظامی بۆ مەرز بۆ مەرز کە مەسەن تهدید کرد ئەگەر بێت و دەفڵان تاریخ ئەمانە چەک نەکردن و هەندە زۆر کە خەریکم جۆشتانە زەم بە دەوڵ عێراق و حکوومەت بێسڵا ئەحزاب کوردی لە ئەقلیم کوردستان عێراق کە ئینەکات ئەمانە باعث بوون کە ڕووی جامعە یعنی ئەم مەجموع مەسائلێکی نکردو بە یەکەوە سازمان یافتە هەدەفمەند کە بتوانێت فشارهایەکی اجتماعی بێنێت. ئەمە هەم ئەو وەزعیەتە تەئسیری کردگە. تەئسیرێک هەست ئەمە 100% ناتوانین کە ئێستا بێژین نا بێ تەئسیرە و هیچ نییە و مەردمەکە لێ ئارخاین بووە. قەتعەن بۆ شێوە نییە کە لە مابەتەوە کە مەسەن مەردم تشغیلا کە بەسا فشارێکی سیاسیە وەک یەکێ فشار بێت لەسەر وەک لەبار اجتماعیشەوە فشار و حیڕوانی بێت بۆ جامعە بۆ معتەرزین لە ئەوزاع ئەحواڵیە کە مەسادفێت لەگەڵ ساڵگەردە خیریشە 1401. ئەمە و بەشێتریشی لە داخڵە ممکنە مجموعەی کە مەسەن کە بەنەوە هین بن کە لەم بابەتەوە کە وێسڵا نگران بن، نگران وەزیتە بن بە نەوعی کە مەسەن ئاشفتە بن لەبار فکریەوە لەبار اجتماعیەوە کە بێزا وەزەکەی بێ و نەوعی استیصال ڕویان تێکات و ئەمانە. هاوڕێ ئیسماعیل ببورە تەزەکورێ دەم دوو دەقە زیاتر وەختمان نەماوە فەرموو. بەڵێ. ئەرێ ئەمانە تەسیرات مەنفی بێت لەسەر ئەم قەزیە، بەڵام لێرا کە چ کردن لەسەر ئەم مەسەلە؟ ئەوەڵە یەک ئەمە وەزیفەی پێشڕەوانە، پێشڕەوانی کە لەو جامعە وجودیەتی ئەم جۆرە شتانە دوای بێتەوە کە نسبەت بەم وەزیەتە کە وێسا تەبلەکەن، تەرویجکەن، بەحسکەن، بێسڵا لە زمینەهای متفاوتە و دەستکەن بە سازماندەیکردن ئەم وەزع ئەحواڵ و شتە و ئەم نەوعە لە نیگەرانیە لە جێرانیە جامعە وجودی هەست کە ممکنە بۆ وجود هاتوێ، ممکنە جامێکیش کە مخالف بێسا پەرسەندن بێسا ڕادیکالیزم اجتماعی بەسەر سەرنگونی انقلابی جمهوری اسلامی بە شێوەیەکی انقلابی لە کوردستانە کە بێسا تەبلێکە لەسەر ئەم قەزیە و کەیش داکرد و تەواو بێت. ئەم جەماعەتی وابەستەی بەشی لە جنبش بزۆناسی بوون ئەحزاب تەڵەمان کورد و ئەم جۆرە شتانە کە مەسەن دانیشی کەیش ناکرێت دەستی مەیدان سەر دەست ئەم جۆرە شتانە کە حتماً جمهوری اسلامی خود بۆ سەرنگون نابێت. ئەمە وەزیفەی ئەو محافل ڕەهبەرانە عەمەلی لە محیط کارزیستە ئینسانای ئازادی خابەرەوەی تەڵەبە ئەوڵەن تەلاش کەن، تەلاش کەن ئەم ئەوزا ئەحواڵیشە کە مەسەلەن بەنەوەی عادی بکەنەوە و ئەمە مەلموسەوە بێتەوە. وەزیفەی حزب حکمەتیست و حزبێک سیاسی کۆمۆنیستی کورد کلەن قوتب کۆمۆنیستی و چەپ لە کوردستانە ئەوەسە کە مەسەلەن تەلاش کات ئەوە تەئسیراتە مەنفیە خونسا کاتەوە و داوا کە بە قوڵ مەعلومەتی نا ئەم شایەت وەزع ئەحواڵە بە مەنفعەی جمهوری ئیسلامی نییە، جمهوری ئیسلامی لە مەوزع قودرەتەوە نییە، توازن خوا مەنفعەت ئەو نەگەڕیاگەسەوە، مەحەلات سازمان بن، مەراکز ئین بن، دوای بێتەوە ئەو مەحافل وەکو شەبەکەیەکی ڕەهبەری کونەندە لە یەک هەڵپێچکن و بێسا مسەمەمتر لەسەرەوە بۆ حفظ هەم دەستاوەرهای تاکنونی و هەم ئامادگی پیاکردن بۆ تەعەرض و پێشڕەوی بە مەوقع لە شایەت وەزع ئەحواڵیە کە بە قوڵ یاوتی زەمینە ئامادەست بۆیان ممکنە کە مەسەن بتوان عەلی کل موجودی جمهوری ئیسلامی تعرض کەن و حزب حکومەتیش لەم بابەتەوە موظفە کە لەم بابەتەوە تەبلیغ کا تەرویج کا لەسەر ئەم قەزیە کە بێسڵا ئەمە وەزع ئەحواڵیشە کەین بێ ئەو تەئسیرات مەنفیک تا حدێک کە کردوێت حتا نیم دەسەریش بێت لە ناو جامعە کە ناتوانین بێت ئەمە خونسا بێتەوە و بێسڵا جامعە بەرەو ئومیدوار بوون و ممکن بوون بەس و بە تایبەت سازماندەیکردن و متصل بوون بەوە شەبەکەی عەمەڵی لە ڕەهبەران عەمەڵی لە محل کار و زیست و مەراکز ئاموزشی جنبشدانە کە وجودیەت ئەوەتە متصل بێت و ئەوانی وەزیفەیانە وەزیفەیان لەبار تاکتیکیەوە لەبار سیاسیەوە بێسڵا فەراخانگەری جەهت. ڕهنمودگەل ئەم ئەحزابە سیاسیە کە ئەحزابێکی سیاسی واقعیە کە وەخۆ ریشە ئیجتماعیشیانە بێسا بە نەزەری بگرن کە بتوانن شفت بوون بە یەکەوە لە داخڵا و ئەحزابە سیاسیەکە کە بتوانین کە بەستاوێت ئەم ڕۆزا ئەحواڵە بینە بەرەوە سەرنگونی جمهوری ئیسلامی بە شێوەیەکی ئینقلابی و ئیجاد تەحوڵێکیش و ئازادی و بەرابەری بێ و ڕەفا ئومید جامعەی ئێرانە جایگوزینی بە جمهوری ئیسلامی سەرنگونی جمهوری ئیسلامی و بە سیستمێکی شۆرایی کە ڕێگەی بێسا حاکمیەت مکانیزم بێسا حاکمیەت شۆرایی مەردم لە محل کار زیستە کە جامعەی دارەکریەت ومانە بتوانین متحقق کەین کە من ئومیدوارم و ئەمە ممکنە و چون ممکن بوون جمهوری ئیسلامی چون دەستور جامعەوە و جامعە ئومیدوار بە سەرنگونیەکەی ئومیدوارم کەم کار بکەم متحقق بکەینەوە. زۆر سپاس بە قسەمان تەواو بوو دەنا پرسیار زۆرە قەتعەن نەروەکو چەوش تەوزیحدا تا ئەم اتفاقە نەکەوێت تا ئەم اتحاد و یەکپارچەگیە ئەم اعتراضە پەراکەندانە نەکەوێتە سەر یەک و نەبێتە قودرەتی دیارە جمهوری ئیسلامی بە وەحشیگەری خۆی هەر ئیدامەدا. زۆر سپاس بۆ تەوزیحەکانت و بۆ بەشداری لە بەرنامەی ئەوڕۆی تلویزیۆنی پەرتۆدا. سپاس بۆ ئێوەیش. بینەرانی ئازیز و خۆشەویست هاتینە کۆتایی ئەم بەشە لە بەرنامەی ئەوڕۆی تلویزیۆنی پەرتۆ. داوەتەکەم بینەری ئیدامەی بەرنامەکان بن. کات و ساتێکی خۆشتان بۆ ئارەزووەکەم. شاد.